یکم هێرشکردنە سەر فەرمانبەر لە ساڵی 2015 هەفت حاڵەتە بووە، لە ساڵی 2016 16 حاڵەتە بووە. دەستوەردان لە کاری دادگا لە ساڵی 2015 68 حاڵەتە بووە، لە ساڵی 2016 66 حاڵەتە بووە. زانیاری بە درۆ ساڵی 2015 هەشت بووە، 2016 بە هەمان شێوە هەشت حاڵەتە بووە. ساختە و تەزویر ساڵی 2015 16 حاڵەت بووە، بۆ ساڵی 2016 23 حاڵەتە. زیادە ڕووی فەرمانبەر لە سنووری کاری خۆی لە ساڵی 2015 4 حاڵەت بووە، لە ساڵی 2016 2 حاڵەت بووە. تاوانی سەرخۆشی لە ساڵی 2015 9 حاڵەت بووە، لە ساڵی 2016 5 حاڵەت بووە. هەرشە لە ساڵی 2015 78 حاڵەت بووە، بۆ ساڵی 2016 51 حاڵەتە. فێڵ لە ساڵی 2015 57 حاڵەتە، لە ساڵی 2016 65 حاڵەتە. یاسای چەک لە ساڵی 2015 12 حاڵەتە، ساڵی 2016 13 حاڵەتە. مادەی 119 یاسای دادگای سزایی ساڵی 2015 1 حاڵەتە بووە، لە ساڵی 2016 9 حاڵەتە. کوشتنی پیاو لە ساڵی 2015 4 حاڵەتە، لە ساڵی 2016 7 حاڵەتە. خۆکوشتنی پیاو لە ساڵی 2015 8 حاڵەتمان هەبووە، لە ساڵی 2016 6 حاڵەت بووە. کوشتنی بەهەڵە لە ساڵی 2015 6 حاڵەت بووە، لە ساڵی 2016 5 حاڵەتە. دزینی ئۆتۆمبیل لە ساڵی 2015 4 حاڵەتە، لە ساڵی 2016 بە هەمان شێوە 4 حاڵەتە. دزیکردن لە ساڵی 2015 9 حاڵەتە، لە ساڵی 2016 73.